دكتور نجم الدين كريم پارێزگاری کەرکووک لە بروسکەیەکدا بوو بۆ نێوە پیرۆزبای لە پەرستاران کردو خزمەتەکانی توێژەی بەرزنخان لانگەکەدا تارق خدر سەرۆکی سەندیکای کارمەندانی پەرستاری وتەیەکی پێشکەش کردو ئامادەی خۆیانی نیشاندا هەموو وڵێکیان لە پێناو خزمەتکردنی وڵاتیانی شارەکە بەگەڕ بخەن لا بەشێکی دیکەی ئەنگەکەدا دکتۆر بێستوون عادل ئەندامی ئەنجومەنی نوێنرانی عێراق وتەیەکی پێشکەش کردو بەڵێنی دا وەک نوێنرانی کەرکووک درێغی نەکەن لە خزمەتکردنی توێژە و سەرجەم چین و توێژەکانی شارەکە لا کۆتایشدا قەڵغانی ڕێزلێنان پێشکەش بوو بە شوهۆبانی فەرمانگی تەندروستی کەرکووکرا کە ڕۆڵی بەرچاویان هەبووە لە پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستی بە وڵاتیانی شارەکە لە خۆشیان و کارمەندانی تەندروستی نەخۆشخانی کەرکووک داوای لە وەزارەتی تەندروستی عراق کرد زیابرێ و بەم چینە گرنگەی کۆمەلگا بدا لە پێناو زیاتر خزمەتکردنی نەخۆش و پارێزگاریکردن لە تەندروستی هاوڵاتیان کارمەندانی تەندروستی بە هەموو پیشە تەندروستیەکانەوە ئەمڕۆ بۆ ساڵیادی ڕۆژی پەرستارانی جیهانی پەرستاری کە ڕۆژی 12 پێنج دەکا هەموو کارمەندان لە شاری کەرکووک بەبێ جیاوازی ئامادەن بۆ ئەو ساڵیادە خۆتان دەزانن کارمەندانی تەندروستی هەمیشە پێشەوای ئیشی پیشەیی تەندروستی بۆ لەناو نەخۆشخانەکان و دامەدەستگای تەندروستی بەم بۆنەوەوە ئێمە هەموو ساڵی لەم کاتەیە و لە میادە پیرۆزەیە لە 12 پێنج یادیکان بۆی گێڕین و دڵخۆشیان نەکەینەوە بەرخاتر ئەوەی شەریحەیەکەن لەناو موجتەماعەکەمان کەوا شتی جوان و ڕێک و پێک و ئینسانیەت تەقدیمەکەن بە موناسەبەی ڕۆژی جیهانی پەرستاران پیرۆزبایی لە هەموو پەرستارانەکەم هیوادارم هەموو ساڵی هەر بەخۆشی بێتەوە ئەمە ئێمە هەرچی لە توانامان بێ کردوومانە بۆ نەخۆش شەو و ڕۆژ ماکرۆتە بانی یەکتری لە خزمەتی نەخۆشاین هیوادارین ئەوانش دڵیان لێمان ڕازی بێ کۆمپانیای خەرکووکی خۆراکی کەرکووک ڕایدەگەیەنێت تاکو ئێستا هیچ بڕەپارەیەکیان لە وەزارەتی بازرگانی عێراقەوە بەمبەستی قەرەبوو کردنی بەشەخۆراکی